سڵاو ئەم کاتەتان شاد بەڕێزان بڕیارم ماوە لەمەولا لەسەر سایتەکەم هەندێک کلیپی بچوک بچوک بکەم لەسەر مەوزوعی جیاواز لە مەوزوعەکانیش هەموویان نییە شتی پزیشکین هیوادارم بتوانم کە یارمەتی کۆمەڵی کوردی بەم بەم کلیپانە و ژنی کوردی بەڕێزان ئەم ئەمڕۆ حەزەکەم باس لەسەر پەردەی کچێنی بکەم. وا دیارە لەسەر سایتی زۆر جیاواز جیاواز باسی کراوە و سمیناریشم کردووە لێرە لە دانیمارک کە باسی پەردەی کچێنیم کردووە. بەڕاستی بە پێویستی ئەزانم کە باس بکرێت. بەداخەوە نەوەک هەر لە کوردستانی ئێمە بەڵکم لە زۆربەی وڵاتە عەرەبیەکان و ئەو وڵاتانەی کە ئیسلامی تایە کچ لە دوای ئەوەی کە زەواجە گرێت جوو دەبێت لەگەڵ مێردەکەیا بۆ یەکەمین شەو نییە ئەگەر خوێنی نەبێت ئەیکوژن یا ئەینێرنەوە بۆ ماڵی باوکی یعنی شتێکی کولتوریە لەوانەیە شتێکی دینیش بێ کە وای کردووە کە نییە ئافرەتی زۆر زۆر ئەزیەت ئەدرێ بەهۆی نییە نەبوونی پەردەی کچێنیەوە پەردەی کچێنی ئەگەر وەک شتێکی پزیشکی باسی بکەین لۆحێکم داناوە ئەگەر سەیری بکەین ئەمە بڵێن ژنێکە کچێکە نییە لەسەر کورسی نسایی دامان ناوە و ڕەسمی دروست کراوە. باسی ئەنەتۆمی کۆئەندامی زاوزێی ژن بکەین کۆمی ژن لێرایە ئینجا قیتکەی ژنێ لێرایە وەک ئەبینن لە ژێر قیتکەی ژنەوە بۆری میز هەیە کەیتە تۆزێ خوارترەوە هین بۆری ڤەجاینە هەیە یعنی ئەم بۆریە نییە لای خۆمان زۆربەی ژن پێڵێن بۆری مناڵ یا ڕەحم خۆی ڕەحم نییە لە کاتی جووتبوونە کاتێک کە پیاوەکە کۆندامی زاوزەیە باتە ژوورەوە ئەیباتە ئەم بۆریە نایباتە ناو ڕەحم یاکو مناڵدانەوە زۆربەی ژن پێڵێن مناڵدان ئەگەر سەیر بکەین لێرا نییە پەردەی کچێنی ئەمە لێوی دەرەوە هەیە لێوی ناوەوە هەیە ئینجا پەردەی کچێنی لێرایە ئەگەر باس باسیش بکەین ئەمڕۆ ئەبێت باسی ئەوە بکەین کە پەردەی کچێنی زۆربەی ژنان زۆربەی خەڵک کە باسی ئەکا وا ئەزانن پەردەیەکی تەنکە وا ئەزانن پارچەیە گۆشتە لەم سەرەوە بۆ ئەو سەر نییە بۆری ڤەجاینەی داگرتووە قاپاتی کردووە بەس بۆ پەردە نییە عەزەڵاتێکە یعنی دائیرەیەکە دائیرەکە نییە هینی جیاواز شەیپی جیاواز جیاوازی هەیە یعنی شێوەی جیاواز جیاوازی هەیە بەڕاستی چەند ئەتوانم بڵێم مەسەلەن مرۆڤ چەند مرۆڤ هەیە لە دنیا هەمومان لوتی جیاوازمان هەیە لێوی جیاوازمان هەیە پەردەی کچێنیش نییە فۆرمی جیاوازی هەیە لەبەرەوەی نییە من زۆر دڵنگەرانە بم وەک دکتۆرێکی نسائی کە پێم ئەڵێن فڵانە کەسیان لەسەرەوە کوشتووە یا ئەوەنە کوشتنی ژن هەیە لە وڵاتە عەرەبیەکانا لەسەرەوەی کە پەردەی کچێنیان نیە چونکە نیە بەڕاستی ئەگەر سەیری ئەنەتۆمی لەشی نیە ژن بکەین ئەنەتۆمی لەشی ژن زۆر جیاوازە ئەگەر سەیری بکەین مەسەلەن نیە من پێنج ڕەسمی وێنەی جیاواز جیاوازم هێناوە سەیری یەکەمین وێنە بکەین سەیر ئەکەین نییە ئەمە کونی میزەکەیە کە پیشانمانە ئەمە قیتکەی ژنە ئینجا ئە لێرەوە لە خوارەوە پەردەی کچێنی hymen پیشانیات کە ئەبیننە لێرا نییە لەوانەیە پەنجەیەکی بچووک بتوانێت بچێتە ژوورەوە و زۆر زۆر تەسکە پەردەکە نییە زۆر نەدڕاوە ئەم ژنە لەوانەیە خوێنی هەبێت لە یەکەمین شەو لە یەکەمین شەوال کاتێک کە جووت ئەبێت لەگەڵ هاوسەرەکەیان یا خوێنی هەیە. ئەگەر سەیری وێنەی دووەم بکەین یەکێک لەم پەردانە ئەوەیە نییە وەک بێژن وایە. کون کونی بچووکە ئەم ژنەش یا ئەم کچەش کە یەکەمین شەو لەگەڵ هاوسەرەکەی ئاخەوێ نییە خوێنی هەیە. کێشەی ئەم کچە لەوانەیە ئەوە بێت لە کاتی تەمەنی بلوغ بوونە کاتێک کە تووشی عادە ئەبێت لەوانەیە ئازارێکی زۆر زۆری هەبێت لە کاتی عادە بوونە چونکە بەڕاستی ئەو کونانە ئەوەنە بچووکن خوێنی عادەبوون نییە لەو دیوی پەردەکەوە ئەڵقەکەوە نییە ئەمێنێتەوە و نییە ئەزیەت بە کچەکە ئەیات لەبەرەوەی ئەگەر کچێک ژانێکی زۆری هەبوو ئازارێکی زۆری هەبوو کچی ماڵەوەتان کە شووی نەکردووە لە کاتی عادەبوونیە من بە پێویستی ئەزانم ئەگەر خۆی نییە لەگەڵ بۆ چوونتانا بێ وەک دایک و باوک وەک خوشک و برا نییە بیبەن بۆ لای دکتۆری نسایی سەیرێکی پەردەکە بکە یعنی ئێمە دەستی لێ ناین بەس سەیرێکین بزانین کێشەیەکی هەیە کەوا ئەکا ئازارێکی زۆری هەیە. ئەگەر بێینەوە سەر وێنەی سێهەم سەیرەکەی نییە پەردەکە لێرە هەر پەتێکی باریکە ئەم پەتە پارچەی گۆشتی ناسک ناسکە من زۆر جار بینیومە زۆربەی کچەیان نییە بەم شێوەیە پەردەیان هەیە خوێنی زۆری تیان نییە هەر ئەبێت بە نییە لیکێکی ئاڵ قاوەیی لەوانەیە ئەم کچانە نییە لەوانەیە ئەسڵەن خوێنیان نەبێت لە یەکەمین شەوی هاوسەرگیریە ئینجا ئەمەوە ناگرێتەوە کە ژنە و لەگەڵ زۆر زۆر پیاوە خەوتووە نا پەردەکەی بەو شێوەیە شێوەیە دروست بووە وێنەی چوارەم کە سەیری بکەین ئەمە یەکێک لەو کێشانەیە بڵین لە ئەگەر 10,000 ژن بێنیت یەکێک لە ژنەکان یەکێک لە کچەکان یەکێک لە مێینەکان ئەم جۆرە پەردەیەی هەیە ئەم پەردەیە کێشەیەکی زۆری هەیە چونکە لەو کاتە کە کچەکە تووشی عادەبوون ئەبێ سەیرەکەی نییە عادە نابێت یعنی سەیرەکان نییە هاوڕێکانی لە تەمەنی دوانزە سیانزە ساڵیان نییە عادە ئەبن خۆی عادە نەبووە گەشتوتە پانزە عادە نەبووە گەشتوتە شانزە عادە نەبووە بەس هەموو مانگێک ئازارێکی زۆر زۆر دروست دەبێت لە مناڵدان یان لە خوارەوە چکەی ئەو خوێنەی کە نییە لە مناڵدانە بەر ئەبێتەوە و بەتانەی ناو مناڵدان کە بەر ئەبێتەوە یەتە ناو بۆریەکە و لەوێ عاسی ئەبێت هەندێک جارە بێت بە سەبەبی نییە ئیلتیهاباتیش نەوەک بەس ئازار ئەم کچانە یەن بۆ لای ئێمە ئێمە بە عەمەلیات پەردەکەیان بۆ ئەتەقێنین پەردەکەیان بۆ ئەدڕین و نییە ئەیانکەینەوە. وێنەی پێنجەم ڕسمی ژنێکە کە مناڵی کە مناڵی لەدایک بووە کە سەیرەکەی نییە زۆر کراوەیە و نییە هیچ هینێکی نییە. هیچ خوێنێکی نابێت گەر لەگەڵ ژنێکا بیت کراوە بێت بەم شێوەیە مناڵی بوو بێت یا لەگەڵ پیاوێکی کە خەوت بێت نییە خوێنی نییە بەڕێزان بەڕاستی زۆر زۆر پێویستە کە ئێمە باسی ئەم شتانە بکەین لەبەرەوەی نییە ئەوانەی کە خوێنیان نییە لە یەکەمین شەوی زەواجە ئەوە ناگرێتەوە کە لەگەڵ خەڵکا خەوتون ئەوە ناگرێتەوە کە ئەبێ نییە بیانکوژین ئەوە ناگرێتەوە کە ئەبێت تەعدایان لێ بکەین سزایان بین ئەزانی لەبەرەوەی نییە بە پێویستی ئەزانم کە کۆمەڵی ئێمەش بەقەد کۆمەڵی نییە ئەوروپی کۆمەڵی دەرەوەی وڵات نییە زانیاری هەبێت لەسەر کۆندامی زاوزێی ژن لەبەرەوەی نییە کچەکانمان ئەزیەتی نەفسی نەکەین ئەشکەنجەیان نەین شتێکیش کە بڵاوە هەم لە ئەوروپا لە ئێران لە تونس لە وڵاتە عەرەبیەکان ئەوەیە کە ئێمە وەک دکتۆری نسایی نییە کچی کچی شەرقی ئەوسەت کچی ئیسلام داوامان لێ ئەکا کە بیان دوورینەوە سەیرەکەی نییە کۆمەڵە کچێکن خۆشەویستیان کردووە لەگەڵ خۆشەویستیەکەیانان نییە بە ئازادی ژیاون پەیوەندی نییە جنسیان هەبووە پەردەکەیان نەماوە و باوک و دایک و برایە خانەوادەکەیان نییە پێیان ئەڵێت کە ئەبێ شوو بکەن بە کەسوکار یا بە یەکێک بۆیانە دۆزنەوە ئەمە وا ئەکا کە کچەکە نییە زۆر ئەترسێت چونکەی نییە ئەزانێت چاوەڕێی لێ ئەکرێت کە یەکەمین شەوی جووت بوون لەگەڵ هاوسەرەکەیا ئەبێت خوێنی هەبێت یەن بۆ لای ئێمە نییە بۆ عیادەکان و داوای ئەوەمان لێ ئەکەن کە بیان دوورینەوە من بە پێویستی ئەزانم لەم کلیپە کە باسی ئەوە بکەین بەڕاستی لە ئەگەر بمان ئەوێ دوورینەوەی جەڕاحی بکەین لۆحەیەکی بچووکم یان ناوە کە نییە. پیشانی ئەین. بەڕاستی ئەمە نییە هەموو دکتۆرێکی نسائی نییە یا جەڕاح ئەتوانێ نییە ئەم ئیشە بکات. کە سەیرەکەی ئەمە کچێکە پەردەکەی دڕاوە بە دەرزی و دەزوویەکی زۆر تەنک پەردەکەی نییە بۆ ئەدورینەوە. ئەگەر کچێک بێت بڵێ دنیا من جارێ پەشیمانم کە ویشم کردووە لەگەڵ یەکێکا خەوتوم بەس جارێ شوو ناکەم، ئەوەنە جێی بۆ ئەیەڵینەوە کە نییە خوێنی بێتە دەرەوە. ئەگەر کچێکیش بێ بڵێ نییە هەفتەیەکی کە نییە زەواج ئەکەم و چاوەڕێم لێ ئەکرێ خوێنم هەبێ، تا سەرەی دوورینەوە لەبەرەوەی خوێنی زیاتر ئەبێت. یا لەسەر ئینتەرنێت ئەتوانین هەندێک نییە کەسەیە ئەچێت هینەکڕێت کاپسول گولاجی بچووک بچووک هەیە بەقەت نییە بۆڵێک ترێیە یا بەقەت فاسۆلیایەکە، زەرفێکی تەنک تەنکە خوێنێکی تایە، ئەو خوێنە یا خوێنی تەواوە یا خوێنی سەناعیە. کچەکە نییە بە پەنجەی باتە بۆریەکە و لە کاتی یەکەمین شەوی زەواجە لە کاتی جووتبوونە ئەم میزەڵانە ئەم کاپسولە ئەتەقێت و خوێن لە هینی ژنەکەیەت، لە کۆندامی زاوزێی کچەکەیەت ژنەکەیەت. بەس بەڕاستی من کاتێک کە کچێکی ئیسلام یەتە عیادەکەم یا قسەم لەگەڵ ئەکات بە پێویستی ئەزانم و زۆر ئامۆژگاریشی ئەکەم کە پێم جوانترە کە بتوانێت بەڕاستی باسی بەسەرهاتی خۆی بکە، یعنی بڕواتە ماڵەوە لەگەڵ خوشکەکەی لەگەڵ براکەی لەگەڵ خانەواندەکەی باسی ئەوە بکات کە نییە پەردەی کچێنی نییە، چکەی نییە لەگەڵ خۆشەویستیەکە لەگەڵ خۆشەویستەکەیا خەوتووە تا بچێت ئەم ئیشانە بکات. ڕاستی دایم نییە بەلای منەوە و بەلای زۆربەی دکتۆرەکانیشەوە شتێکە کە نییە محاولەکەی نییە وا لە کچەکان بکەین ڕاستیەکان بڵێن. بەس بەداخەوە لەوانەیە نییە کچەکان ئەوەنە لە کەلتوری خۆمان بترسن، لە خوشک و براوهین بترسن کەوان لێ دنیا بێن مقدارێک پارەی زۆر زۆریش بن بە جەڕاحێک کە نییە هینیم دوورینەوەیان بۆ بکە، عملیاتی دوورینەوەیان بۆ بکە. من بۆچوونی خۆم بەڕاستی نییە پێویست ناکا بڵێم، بەس پێویست دەکات کە بڵێم ئاگاتان لەوە بێت کە ئەنەتۆمی ژن کۆئەندامی زاوزێی ژن زۆر زۆر جیاوازە. کچ هەیە کە پەردەکەی نییە زۆر زۆر تەنکە یا پەتێکە خوێنی لێ نایەت، ئەمە ئەوە ناکات کە کچەکە بێ ئەخلاقە. تا جارێکی کە خواتان لەگەڵ و هیوادارم بتوانین نییە کلیپی